کردن لە مەفەکانی مرۆڤ و بەدواداچوونی کێشەی خوێندکاران بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی کەرکووک سی خوێندنگەی دەستنیشان کردووە بۆ هەڵبژاردنی لیژنەیەکی شەشکەسی لە هەر خوێندنگەیەک بە ناوی گروپی هاوڕێی مەفەکانی مرۆڤ. خوێندکارانیش خۆشحاڵی خۆیان بۆ پێکهێنانی ئەو لیژنانە دەربڕی و بە هەنگاوێکی گرنگ لە قەڵەمیاندا. لە چوارچێوەی بایەغدان بە مەفەکانی مرۆڤ و هۆشیارکردنەوەی خوێندکاران بە مەفەکانیان بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی کەرکووک سی خوێندنگەی دەستنیشان کردووە بۆ هەڵبژاردنی لیژنەی شەشکەسی بە ناوی گروپی هاوڕێیانی مەفەکانی مرۆڤ. مەبەستیش لە دانانی ئەو لیژنانە داکۆچیکردن و بەدواداچوونی کێشەکانی خوێندکارانە و هەروەها بۆ ئەوەی ببنە پردێک لە نێوان خوێندکاران و ئیدارەی خوێندنگاکان بۆ دۆزینەوەی چارەسەری گرفتی بەدیهێنانی خواستەکانیان. با هاوڕێتی لیژنەی مافی مرۆڤ لە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی کەرکووک سەرپەرشتی هەڵبژاردن لە سی قوتابخانەی کەرکووک دەکەین بۆ هەڵبژاردنی لیژنەی مافی مرۆڤ. ئەم قوتابخانانە دەستپێشی بەرنامەیەکە کە پێ وترێ قوتابخانەکانی هاوڕێی مافی مرۆڤ. ئەم لیژنەیە ئەرکوو مەهامەکانی ئەبنە لیژنەیەکی وەسڵ، لیژنەیەکی حەلەقەی وەسڵ لە بینی ئیدارە و قوتابی خوێندکارەکانە بۆ گەیاندنی هەموو کێشەیەک، هەموو کەموکوڕیەک، هەموو پێداویستیەکی قوتابیەکان، خوێندکارەکان، هەروەها ڕێگای چارەسەری ئیدارە بۆ ئەو کێشانە. سی قوتابخانە لە قوتابخانەکانی کەرکووک هەڵبژراون بۆ ئەوەی کەوا بتوانین انتخاباتی تیا بکرێن بۆ ئەو برادەرانەی کەوا لەو قوتابخانانن. ئەوەش ئەندامەکان 11 مرەشەحە بن، لەو 11 شش ئەندام کاندید دەکرێت بۆ ئەوەی کەوا ببنە لیژنەیەک پێگوترێ لیژنە ئەصدقاء حقوق الئینسان لەو قوتابخانەیە لەو خوێندکارە. لای خۆیانەوە خوێندکاران خۆشحاڵی خۆیان نیشاندا بە دانانی گروپی هاوڕێیانی مافەکانی مرۆڤ و هەڵبژاردنی نوێنەری مافەکانی مرۆڤ لە خوێندنگاکەیان. ئەم هەنگاوەی پەروەردەی کەرکووکشیان با گرنگ زانی بۆ بایەغدان بە مافەکانی مرۆڤ و هەوڵدان بۆ کێشە و گرفتەکانیان. وەکو نێنەرێک هەڵبژێردرام، هیوادارم وەکو مافارێزێک کێشەکانی قوتابیان مامۆستەکان بگەیەنم و بتوانم کێشەکانیان بۆ چارەسەر بکەم. وەکو نێنەرێکی سە قوتابیان خوێندکارەکان هەڵبژێردراوم بۆ داکردن لەسەر مافیان و چارەسەرکردنی کێشەکانیان. وەکو نێنەرێکی قوتابخانە هەڵبژێردراوم لەلایەن قوتابیەکان و زۆر دەستخۆشیان لێیەکەم. ئینشاڵاش لە ئایندەدا بتوانم هەموو کێشەکانیان بۆ چاو بکەم کە وەکو هاوڕێیەکی مافی مرۆڤ بم. ئەو خوێندنگەیانەی دەستنیشان کراون وەک هاوڕێیانی مافەکانی مرۆڤ سی خوێندنگەی سەرەتایی و ناوەندی و ئامادەیی و نوێنەرەکانیانیش خوێندکارانی سەرجەم پێکهاتەکانی کەرکووکن و لە کۆی 11 کاندید 6 نوێنەر هەڵبژێرن و یەکێکی دیکەش یەدەک بۆ هەر خوێندنگایەک. تای حاجێڵا، کەناڵی ئاسمانی، کەرکووک. ئەشە ساڵحی، سەرۆکی بەری تورکمانی.